چیرۆکی ئەم جارەمان نە شیعرە و نە گۆرانی، بەڵکو ژەنینی شمشاڵێکی ئەفسوناویە. سەرەتای چیرۆکەکە بۆ لەدایکبوونی منداڵێکی هێدی و ئارام بە ناوی قادر لە گوندی کولیجە کە دەکەوێتە نێوان بۆکان و مەهاباد دەگەڕێتەوە. بەهۆی ئارامی و بێدەنگیەکەی هەر لە منداڵیەوە نازناوی قالەمەڕی پێدەدرێت. قالەمەڕە باوکی و مامەکانیشی شمشاڵژەن بوونە و هەر ئەمەش وای کردووە سێ براکەی تریشی کە لە خۆی گەورەترن شمشاڵ بژەنن. قالە خۆی چیرۆکی ژەنینە ئەفسوناویەکەی دەگێڕێتەوە و دەڵێت تەمەنم بچوک بوو چووینە داوەتێک و لەوێ براکانم شمشاڵیان دەژەنی و منیش کە شمشاڵژەنێکی خراپ بووم لەگەڵ ئەوان دەستم پێکرد. بەهۆی خراپی دەنگی شمشاڵەکەی برا گەورەکەی دەیەوێ لێی بات و دەری دەکاتە دەرەوە لە ئاهەنگەکە. قالەش ئەگری و بەدەم گریانەوە ئەچێتە سەر بەردێک و خەو دەیباتەوە. لە خەوەکەی پیاوێکی سوور دەبینێت و دەڵێت هەستەوە ئێستا کارت تەواوە و شمشاڵ بژەنە. قالە دێت و شمشاڵ دەژەنێت و هەموویان سەرسام دەبن، تا ئەوەی لە ڕۆژی دووەمی ئاهەنگەکە براکانی لە شمشاڵ ژەنین دەوەستن و بە تەنیا قالەمەڕە شمشاڵ دەژەنێت و دواتر لە ساڵەکانی تردا ناوبانگی قالەمەڕە تەواوی ئێران دەگرێتەوە. کاک سوار ئەمنی کردە پیاو بە هەموو کەسی ناساندم. ئەرێ وەڵا کاک سوار ئەمنی برد بۆ هەموو ڕادیۆکان، بۆ ڕادیۆی تارانی، بۆ بەشی کوردی، بۆ ڕادیۆی سنە و کرماشانی هەر حەواڵەی کردم.